هاوڕێیانی خۆشەویست، دیسانەوە خزمەت جەنابتان بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. منی هاتماین هاتمەوە خزمەت جەنابتان بۆ پێشکەشکردنی ئەم ڤیدیۆی. بەڵام پێش ئەوەی بچینە سەر ناونووسی لەم سایتەی، ئەگەر بە ئەرک نەبێت، channel ەکە subscribe کەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەڵێ بەڕێزانم، سایتی ئەمڕۆ سایتی Fire Faucet ە. ئێوە توان لەو سایتەش بێ بەرامبەر بە ئەنجامدانی چەند کارێکی ئاسان بیتکۆین ساتوشی بەدەست بێن. بۆ ناونووسین لەم سایتەی بەڕێزانم، من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە، لینکی خۆمە. کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە. لەو سەفحەیە بەڕێزانم لە بەشی سەرەوە دەست لای ڕاستی سایتەکە هەروەکو بینین ئەچنە سەر بەشی Register Now کلیکەکەن. هەروەکو بین لێرانە کاتێک کە کلیکت کرد دێ ئەو سەفحەیە. لێرانە ئیمەیلەکە دەوێ ئەو سایتای جیمەیلێک جیمەیلی خۆت بێ، ئەم ناو جیمەیلەیە دەمێ. لێرانە ناوێک، ناوی چونە ژوورەوە، بۆ نمونە هەر ناوێک بێ. password ێک بەڕێزانم لەو بەشە، password ێک ژمارەیەکی نهێنی لە حروفی گەورە و گچکە پێکات بێ. نمونە من password ەکە نووسم. دووبارە لە خوارەوە هەمان password. بەڵێ بەڕێزانم، پاسوێرد دووبارە هەمان password، ژمارەی نهێنی، واتە لێرانە I am not a robot. کاتێک I am not a robot ت هەڵبژارد بەڕێزانم، لێرانە لەسەر Create Account کلیکەکەی. کاتێک کە کلیکت کرد هاوڕێیان، لێرانە هەر وەکو بینن سایتەکەت پێرێ کە message ەک بوو جیمەیلەکەت چووە. دەی بچی جیمەیلەکەت بکەیەوە و message ەکەی لینکەی کاتیە و لەسەر لینکەی کلیک بکەی بۆ ئەوەی تو بتوانیت لەو سایتەی کار بکەیت. بۆ ئەوەی بچە ناو ئیمەیلەکەت و message ەکە verify بکەی، تا کۆتایی ئەم ڤیدیۆی لەگەل من بن. بەڵێ هاوڕێیانم، هەروەکو بینن من چوم جیمەیلەکەم کردەوە و message ێک کاتیە لە سایتی Fire Faucet ەوە. هەرەبین ئەو message ەکەیتی یەکەم message. کلیک لەسەر message ەکە یەکەین. لێران هەروەکو بینن لێران بەڕێزانم کاتاتنا ئەو بەشەی لێران لەسەر بەشی Activate Account کلیکەکەی. کاتێکە کلیکت کرد دیسانەوە دێە سەفحەی یەکەم، سەفحەی ناونووسین. لێران هەروەکو بینن ناوی چوونە ژوورەوەت لەگەر password ەکە نووسی، I am not a robot. ئەزانم verify ەکەی و login ەکەی. کاتێک کە login ت کرد بەڕێزانم، دێن ئەو سەفحەی. هەر وەکو بینن ئێستا من هاتمە ناو سەفحەی dashboard ی ئەم سایتە، واتە ئەوە dashboard ی منە، سەفحەی dashboard ی منە لە سایتی Fire Faucet. کەمێک وا نەخوارەوە بەڕێزان هاوڕیانم، لێرانە لەو بەش لێران لە بەشی Shortcut Link، سەروەها لە بەشی PTC ئەتوانی بیتکۆین بەدەست بێنی. لێرانە کاتێک کە کلیک لەسەر PTC ەکەی یا سەفحەی بەڕێزانم، هەروەکو بینن لێرانە ئەو سایتە 50 coin تەدەتێ. لێران لەو بەشێ 50 coin تەدەتێ، ئەتوانێ لەسەر Visit Site کلیک بکەیت. کاتێکە کلیک کرد هاوڕێیان، چاوەڕێکە تاکو ئەو ناوەڕە سوورە پڕە بێ. کاتێک کە پڕ بووە بەڕێزانم، ئەو نووسینەی لەو وشەیە پڕەکەی 7485. دواتر لەسەر icon ای کلیکەکەی، ئیترەوەی قەپاتەکەی. بەڵێ هاوڕێیان، هەروەکو بینن لێرە 50 coin ی تر بۆ من زیاد بوو. بەڵێ هاوڕێیان، هەروەکو گوتم لە بەشی PTC کاتێک کە کلیکەکەن ئەو هەموو سایتە دەدەتێت. سایتەکان زۆرن ئەم coin انە، دواتریش پێتان دەدەم کە چۆن ئەم coin انە ئەکەم بە بیتکۆین. بەڵێ بەڕێزم، بەشێکی تری بەدەستهێنانی بیتکۆین لەو سایتای هەروەکو گوتم Shortcut Link ە. ئەتوانی لێرانە لەسەر Shortcut Link کلیک بکەیت. لێرانە شەروەکە بینم بەڕێزانم، زۆر سایتەکان گەلێک زۆرن. ئێوە توانن ڕۆژانە بێن کلیک لەسەر ئەو shortcut انە بکەن و هەروەکە بین لێرانە کلیک لەسەرەکەی و دواتر I am not a robot هەلەبژێری، Traffic Light. Verify ەکەی و لەسەر ئەو icon ە شینەکە کلیکت کرد ئەتوانێ بێ لێرانەش بۆ ئەوەی ڤیدیۆی من copyright نەبێ من ڤیدیۆکەی قەپاتەکەم هەرکە گوتم لێرانە ئەتوانی بێ لە بەشی shortcut link اش کلیک لەسەر ئەوانە بکەی و بچی لینکەکان ببینی و بیتکۆین بەدەست بێنی. بەڕێزانم ئەو دوو بەشە بوو بەشی shortcut link و PTC Ads ئەو دوو بەشە بەڕێزانم بەشی shortcut link و PTC. لێرانەش بەڕێزانم daily bonus ەیە ئەتوانن ڕۆژانە لێرانە پاداشتتا دەتێ کاتێکە کلیکەکەی ئێوەش هەر وەکو من ئەوەی ئەنجام بدەن I am not robot دواتر لێرانە ماتۆڕی هەلەبژێری. ئەرێ هەر وەکو ئەبینم بەڕێزانم من 200 ACP بەدەستێنە دواتر پێتانێ ACP چییە؟ هەر وەکو ئەبینم بەڕێزانم لێرانە 200 ACP ترم بەدەستێنە لێرانە کلیک لەسەر convert یەکەی پێشەوەی بەڕێزانم ئەو سایتە پشتگیری لە ACP یەکە ACP ش ئەرزێکی دیجیتالە بەڵام تۆ دەبێت ئەو ئەرزە دیجیتالە ACP لێرانە بکەی بە هەر ئەرزێکی دیجیتال کە ئەتەوێ لێرانە عەدەدەکە نووسی چەند دەتوێ لێران لەسەر ئەم icon ە کلیکەکەی هەروەکو بینم بیتکوین ئەتێریوم داچکوین لایتکوین داش ترۆن و چەند ئەرزی دیجیتال هەیە کە توانێ ئەو ACP یانە بگۆڕی بە ئەم ئەرزە دیجیتالیانە بۆ نمونە 1350 لێرە نووسی و لێرانە هەر ئەرزە دیجیتالەکەت هەوێ ئەو ACP یانە ئالوگۆڕەکەی بەو ئەرزە دیجیتالیانە دواتر exchange ەکەی کە نووسی تۆ لێرە ئەرزی دیجیتالەکەت هەڵبژارد و لەسەر exchange ئەم icon ە کەسکە کلیکەکەی ئەلێ بەڕێزانم ئەوەش بۆ ئەوەی کە ئێوە ئەو ACP یانە بکەم بە هەر ئەرزێکی دیجیتال کە ئەتانەوێ بیتکۆین لایتکۆین داچکۆین ئەتێریۆم ترۆن هەر ئەرزێکی دیجیتالتان کەوێ لە بەشی convert ئەتوانن ئەو ACP یانە بکەن بگۆڕن بەو ئەرزەی کە خۆتانەوێ. بەشێکی تر گرنگ کەوەیە بەڕێزان لە خوارەوە وەر لە خوارەوە لێرانە لینکێک هەیە ئێستا ئەوە لینکی منە لینکی دووار لینکی referral ە کاتێک کە تۆ ئەو لینکە ئەدەی بە خەلکانێک بە کەسانێک کە بێن ناو سایتای نانووسن بکەن ئەو سایتە 120 هەر وەکو لەسەر نووسرایە پاداشت دەدەتێ پاداشت دەدەتێ واتە هەموو جارێ تاکی دەکەمەوە کە لینکی referral زۆر گرنگە و تو ئەتوانی بە لینکی referral ی خۆت دیسان زیاتر پارەی یاخود بیتکۆین لەو سایتانەی بەدەست بێنی کاتێک ئەو لینکە دێت بە دووست و ئاشناوان و هاوڕێیان و دێن لەسەر لینکی تۆ کلیک ئەکەن و ناونووسن لەو سایتە ئەکەن ئەو سایتەش پاداشتت ئەدەتێ. ئێوە تەنها بە یەک سایت ناتوانن بیتکۆینی باش بەدەست بێنن یاخود پارەکی باش بەدەست بێنن من چەندین سایت لەناو channel ەکەم بڵاو کردیتەوە چی سایتی دۆلار بێ چیش سایتی بەدەستهێنانی ئەرزە دیجیتالیەکان بێ هەموو لە ناو channel ی یوتوبی بەدەستهێنانی پارە مەوجودە ئێوە ئەتوانن بە بەشداری کردنی ئەو هەموو سایتە ڕۆژانە پارەکی زۆر باش بەدەست بێنن و ڕێژەی سودەکانتان ببەنە سەرەوە هەروەکو دیسا تاکید کەمەوە ئێوە تەنها بە یەک سایت ناتوانن پارەکی باش بەدەست بێنن تەبێ ڕوژانە لە هەموو سایتەکان بەشدار بن و بێ بەرامبەر پارەی بەدەست بێنن. وە ئێوەش ئەگەر پشتگیری من بن لە یوتیوبا ئەتوانم لە داهاتوودا سایتە زۆر زۆر باشەکان کە لەم سایتانە زۆر باشتر بن بۆ ئێوە بڵاو کەمەوە بۆ ئێوە بڵاو کەمەوە وە ئێوە زیاترین سوود بکەن لەو سایتانەی من سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆیی بوون و ببورن کە ڤیدیۆیەکە درێژ بووە بەڵام پێویست بوو کە شتە گرنگەکە لەناو ئەو سایتاتان بۆ باس بکەم. هەر ڕەخنە پرسیار کامێنتێک هەبوو لە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتی لە یوتوبە لە ژێر ڤیدیۆ بۆم بنووسن من بە چوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر فێرکاریەکی تر وە سایتێکی تر هەمووتان بەخوای گەورە ئەسپێرم و خواتان لەگەل.